سوێن دەخۆم. قەسم بەخوا سوێن دەخۆم ئەگەر ئێوە سوێن بخۆن سوێندەکەتان لێ ناکەوێ. هیچ پەرلەمانتارێ، هیچ وەزیرێ، سەرۆکی پەرلەمان و جێگرەکانیشی نازانێ داهاتی وڵاتە چەنە. ئێ سیستەمی پەرلەمانی یعنی ئەوەیە پەرلەمانتارێ، کلی پەرلەمانتارێ بێ بزانێ داهاتی وڵاتەکەی چەنە. ئەمجا باز بکرێ بۆ خەڵک بڕێن ئەمە داهاتی وڵاتەکەمانە کاکە. دەبەخوا وەکم و تۆی لێزانێ، ئێ باشەکە وەکم و تۆی لێزانێ. ئێ بۆ پەرلەمان بێتە شوێنێک دائیرەیەک بۆ تەعینبینی کۆمەڵی خەڵک هەموو چوار ساڵ جارێک کۆمەڵی خەڵکی مشەخۆری مەسوولی بێ ڕەحمی بێ ویژدان دێ مانگی کۆمەڵی پارە لە وڵاتە ئابەکە خاننشی نەکرێ بوجەیە وڵاتە لە تەکێنێ زۆر نەفام و نەزانیشەیە. کاکە جا پارە بەشی چیەکە ئێڕاستەکەی تەبان میش لەگەڵ تۆیە مەگەر هەر مەسوولەوە ڕاست بێتەوە بیرە نەوتێکی هەبێ و کۆمپانیایەکی هەبێ و مەعمەل و کارگەیەکی هەبێ وەڵا برابەش ناکە.